خۆشهاتنەوە بۆ چاوی واشنگتن. کەڵەکەبوونی کێشەکانی عێراق لەلایەک و داواکاریەکانی خەڵک لەلایەکی ترەوە هێندەی تر ئەم هاوینەی عێراقی گەرم کردووە و دەنگی تەقەکردنیش لە خۆپیشاندەران لەولاوە بوەستێت و ڕژانی خوێنی خۆپیشاندەرانی ناڕزاییان هەیە لە حکوومەتەکەیان ترس و نیگەرانیەکی زۆریشی خستۆتە دڵی عێراقیەکانەوە لە ناوەڕاست و لە باشووری وڵاتەکەدا بەتایبەتیش کاتێک چەکدارەکانی لایەنێک دەستڕێژی گول لە دەکەن کە هێشتا نەچۆتە ناو دەسەڵاتی جێبەجێکردنی وڵاتەکەوە. گەنجەکان بە شێوازێکی ئاشتیانیان ناڕەزایی خۆیان دەردەبرن و داوای مافەکانیان دەکەن، بەڵام ئەوەتە پاسەوانەکانی ئۆفیسی هادی العامری سەرکردەکەی حەشدی شعبی کە مجاهیدی حەشدی شعبیە ئەوە چەند کات ژمێرەکە تەقەمان لێ دەکەن بریندارمان هەن و ناتوانین بەهانایانەوە بچین، بەڵێ 2 بریندار لەسەر ئەو شەقامە کەوتون، 2 برینداری تریش بردراون. لایەنەکەی هادی العامری دووەم لایەنی سەرکەوتووی هەڵبژاردنەکانی عێراقا، بەڵام پێناچێت بتوانێت بە زەبری چەک ئەم تووڕێی و ناڕزاییانەی خەڵک ڕابگرێ کە بەهۆی بێکاری، نەبوونی خزمەتگوزاریە بنچینەیەکان و گەندەڵی دارایی و بەڕێوەبردنەوە هاتوونەتە ئاراوە و گەنجانی بەشداریش لەم شەپۆلی ناڕزایەتیەدا ئەم هەوڵەیان لە دەرەوەی ڕاهەندی خۆپیشاندانەوە دەبینن. ئەمە خۆپیشاندان نییە، ئەمە شۆڕشە، شۆڕشی گەنجان. گەلی عێراق زۆری بینی و ئیتر بەسە. کەس ناتوانێت بڵێ ئەم خۆپیشاندانانە بەسراونەتەوە بەلایەنێکی سیاسیەوە یان کەسێک کۆنتۆڵی کردو و ڕێنمایی دەدات. ئەوە خەڵکی نەجەف و عەشەتەکانی نەجەفە، داواکانمان ڕوون و ئاشکران. کاتێ دەگاتە ئەوەی خەڵک فڕۆکەخانە دابخات، یعنی نیشاندانی هێز و بازووە بۆ حکومەتە. خەڵک چیدی ئەم ڕژەمەی ناوێت، خەڵک ئەم لایەنە سیاسیانەیان ناوێت و هەڵبژاردنیشان ناوێت. چاوی واشنگتن بۆ ئەم هەفتەیە میوانداری چارلز دەن لە نێوەندی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکات. هەروەها چارلز دەن یەکێکە لەو نووسەر و لێکۆڵەرەوانەی ژمارەیە راپۆرتی تایبەتی هەیە لەسەر ڕووداوەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست. چارلز سەرەتا زۆر سپاس دەکەم بۆ بەشداریت لەم بەرنامەی چاوی واشنگتندا. پرسیاری یەکەمیشم ئەوەیە بۆچی لە ئێستادا عێراقیەکان کەوتونەتە دەربڕینی ناڕزاییەکانی خۆیان بە تایبەتی لە ناوەڕاست و باشووری عێراقدا لە کاتێکدا هێشتا حکوومەتی نوێ پێک نێنراوە و ئەم حکوومەتی حەیدەر العەبادی حکوومەتێکی کاربەڕێکەرە. بەڵێ پێم وایە 2 هۆکار هەن بۆ ئەمە. یەکەمیان ئەوەی ڕوودەدات لە ناخەوە دەربڕینی تووڕێیەکی پەنگ خواردووە و شکستی حکوومەتی عێراقا بە تایبەتیش لە باشوور، هەرچەندە ئەمە کێشەشە لە بەشەکانی تری وڵاتەکە. شکستێنان لە دابینکردنی سەرچاوە بنەڕەتیەکانی ئابووری، شکستێنانی ژێرخانی ئابووری، شکستێنانی خزمەت گوزاریە بنچینەکان، دەرفەتەکانی کارکردن. ئەمانە وێڕای ئەوەی چەندان ساڵە بەڵێنیان لەسەر دەدرێت. خاڵی دووهەمیش کاردانەوەی خەڵکە بەرامبەر چارەسەر نەکردنی کێشە و گرفتە سیاسیەکان. ئەمەش بە دەرفەتێکی باش دەزانن کە لە ئێستادا خۆپیشاندان بکەن بەر لەوەی حکوومەتی نوێ پێک بهێندرێت بە مەبەستی ڕاکێشانی سەرنجەکان بەلای خۆیاندا بۆ ئەو نەهامەتیانەی تیایدا دەژین و بە دەرفەتێکی باشی دەزانن تا بەرزترین ئاستی فشار بخەنە سەر سیاسیەکانی وڵاتەکەیان کە ئێستا لە پرۆسەی بڕیارداندان لەسەر چارەنووسیان واتە ڕێڕەوی وڵاتەکەیان. Deciding their fate and certainly the course of the country. بەڵام حکوومەتی داهاتوو کە پێک دێنرێت دەتوانێت چ شتێکی زیاتر بکە هەر هیچ نەبێ لە 4 ساڵی ڕابردووی حکوومەتەکەی حەیدەر العەبادی. Well, I think this has been a problem, as you suggest, that has been more or less perennial for everyone. بەڵێ پێم وایە ئەمە کێشەیەکە وەک تۆ ئاماژت پێکرد کە کەم تا زۆرێک کێشەیەکی بەردەوامی هەموو کەسێک بووە لەگەڵ حکوومەتەکانی پێشتری عێراقدا، ینی ئەوەی بتوانێت زاڵ بێت بەسەر سیاست و لایەن و لایەنکاری و کێشە ئاینزایی بڕیار نەدان لەسەر پلانێکی نیشتیمانیانە و لە پێش هەموو شتێکیشەوە ئاوادانکردنەوە و ئەوجا بە شێوەیەکی بەرفراوانتریش
دۆسیەی ئاشتەوایی کە ئەمەیان هەر لە ساڵی 2003 بە دواوە تا ئێستا کێشەیە. پێم وایە شتی هەرە سەرەکی حکوومەتی عێراق بتوانێت بیکات هەوڵی ئاشتەوایی نێوان لایەنەکان بدات تا بتوانێت بەرنامەی حکوومەتێکی یەکگرتوانی تۆکمە بێننە ئاراوە تا خێرخوا بیانیەکان یان نمونەی بیانیانە بێنە ناو ئەم دۆسیەوە و بە تایبەتیش وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا. تا ئێستا باش بوون لەو پەیمانانەی بۆ ئاوادانکردنەوە داویانە کە دەگاتە 30 میلیارد دلار. هەرچەندە زۆرێکی ئەو بڕەپارەیە نەگەیشتۆتە جێ بۆ ئەو پرۆژە گەورانی لەسەر زەوی وڵاتەکە هەن. بەڵام پێویستە متمانەی هاوبەشە نێونەتەوەیەکان و ئەو خەڵکانی پشتیوانیان دەکەن بەدەست بهێننەوە و هەروەهاش بەگشتی بەدەستهێنانەوەی متمانەی عێراقیەکان. ئەم حکوومەتە نوێیە دەتوانێت پەیمانەکانی خۆی بەجێ بگەێنێت وەک پێشتر ئاماژەی پێکرد. پاش ساڵ لە دوای ساڵ شکستەکان ئێستا ئەرکێکی سەختی لە پێشە، بەڵام لە یەکەم دەستپێکیدا پێویستە بکرێت. This is a really tall order, but this is what has to be done in the first instance. بەڵام چارلز ئێمە گەر سیرێکی عێراق بکەین لە زاخۆوە هەتا فاو سێ پێکاتەی سەرەکی لە عێراقدا هەیە، کوردە، عەرەبی سوننەیە، عەرەبی شیعەیە. ئەم سێ پێکاتەیە گیرۆدەی ینی ناکۆچێکی ئێجگار قوڵن لە ناو یەکتردا. ئیتر چۆن خەڵک بتوانێت چاوەڕوانی ئاشتەوایی بکە، چۆن خەڵک بتوانێت چاوەڕوانی سەقامگیریە بکە لە عێراقدا کە ژیانی خەڵک ئاسوودە بکە. Well, first of all, let me say that this has been one of the hallmarks of the Abadi administration. بەڵێ با یەکەم شت ئەوە بڵێم ئەمە یەکێک لە مۆرکەکانی حکوومەتەکەی حەیدەر العەبادی بووە. شتی گەورەی کردووە بۆ کاریگەری خستنە سەر ئاشتەوایی نیشتیمانی و دەرزانرێت کە ململانەی بەردەوام هەبووە لەسەر ئەمە. پێم وایە چەند شتێک هەیە کە دەتوانێت بیان کات. یەکەمیان ئەوەیە بەردەوام بێت لەو هەوڵانەی دایاندات هاوشێوەی چەند مانگی ڕابردوو وەک هەوڵدان بۆ ئاشبوونەوە لەگەڵ کووردا پاش ئەو ئاڵۆزیانی دوای دەرهاویشتەکانی ڕێفراندۆمەکە هاتنە ئاراوە و ئەو لە دەستدانە سیاسی و لەشکریانی وەک بەرەنجامێک دروست بوون، واتە ئەوانی لە ناوچەکانی موسڵ و لە شوێنەکانی تری باکووری وڵاتەکە بینیمانن. پێم وایە ئەمەیان شتە سەرێکیەکە دەبێت. دوو هەمیش پێویستە بەردەوام بێت لەگەڵ هەندێک لە بەرنمەکانی خۆیدا کە ئاستێکی جەماوەریانی پێبەخشیوە، لەوانە دابینکردنی ئاسایش. ئەمەش ینی بەردەوام بوون لە شەڕی دژی پاژماوەکانی داعش وەک ئەوەی لە ناوچەی موسڵ دەیبینین و ژمارەیەک لە ڕێبەرانی داعش لەوێ کوژران و ئەمە پێویستە بەردەوام بێت. پێویستە خەڵک متمانەی هەبێت کە حکوومەت دەتوانێت ئاسایش دابین بکات. پاشەمەش دەشێت پەرسەندنی ئابووری دروست بێت. خاڵی سێهەمیش ئەوەیە دەبێت سەرۆک وەزیری عێراق بەردەوام بێت لە هەوڵە زانراوەکانی بۆ دژایەتیکردنی گەندەڵی وەک دەزانرێت گەندەڵی کێشەیەکی گەورەیە لە عێراق و کاریگەری سەرەکیشی هەیە لەسەر نەبوونی بەرەو پێشچوونی گەشەکردنی ئابووری لە زۆر باریشدا لەسەر نەبوونی خزمەتگوزارێ بنچینەیەکان. ئەمەش بێگومان شتێکی تری گرنگە. ئەگەر سەرک وەزیری عێراق بتوانێت بەردەوام بێت لەسەر ئەو ڕێبازە ئەوە ئەمە دەبێتە ئاماژەی بەرایی کە ڕژدە و لەوانەشە بتوانێت بەجێیان بگەێنێت. بەڕاستی زۆر کاری قورس ماون تا تەواو بکرێن تا حکوومەتی نوێ پێک بهێنرێت و هەر ئەمانەشن وەها دەکەن ئەگەر و نەگەری بەرەو پێشچوونیان پێچەوانەکەی ببینین لە چارەسەرکردنی ئەو دۆسیانەدا. هەرچۆنێک بێت پێم وایە ئەمانە ئەو شتانن کە حکوومەتی نوێ یانیش حکوومەتەکەی عەبادی ئەگەر لە جێی خۆی مایەوە ئەوە پێویستە سەنگیان بخاتە سەر. The government, if it remains in place, has to focus on. تۆ خۆت چەند گەشتبینی بۆی ئەم حکوومەتە نوێ ئەگەر پێکات لەم ساڵی 2010دا بتوانێت شتێک بۆ عێراقیەکان بکە. ئێمە هەروەکو بینیشمان وەروەکو ئەو گەنجە لە شاری بەسڕەوە لە ڤیددیۆکەیە پێی وتین لایەنەکەی هادی العامری کە هێشتا نەچۆتە دەسەڵاتەوە لە ئێستاوە تەقە لە خەڵکەکە ئەی دواتر چۆنە بێ؟ Right. Well, we'll see if it ever makes it into a position of power. ڕاستە با چاوەڕێ بین بزانین ئەو لایەنە شوێنی دەبێت لە دەسەڵاتدایانە. زۆرێک لە عێراقیەکان تێگەیشتون لەوەی هادی ئەلعامری بەهۆی ئەو پشتیوانیە زۆرەی ئێرانیەکان لی دەکەن لەو پێگەیەدایە. ئەوەشمان لەبیر نەچێت یەکێک لەو دەستە و تاقمانی بەشدارن لە خۆپیشاندانەکانی باشووری عێراق و هەندێک لە شوێنەکانی نزیک بەغداش دەستەیەکی دژە ئێرانن. خەڵک خۆپیشاندان دژی کاریگەریەکانی ئێران دەکەن لەسەر باری ئابووریان و لەسەر
هەڵبژاردنەکان و تەنانەت لەسەر سیاسیەکانیشیان جا ڕاستی ئەوەی خەڵق خۆپیشاندانی ناڕزایی دەربڕینی دژی ئەو کاریگەریانە دەکەن و ڕاستی ئەوەش کە هادی ئەلعامری و هێزەکانی خۆیان ئاشکرا دەکەن بەو شێوەی کە هەن و هێرش دەکەنە سەر هاوڵاتیانی عێراقی ئەو بەڕاستی پێمان دەڵێت کە سیاسەتی عێراق بەرەوکوێ دەڕوات بە شێوەیەک لە شێوەکان کەمێک هەست بە گەشتبینی دەکەم بەهۆی ئەم خۆپیشاندانانەوە چونکە جارێکی تر ئەومان نیشان دەدات زۆرینەی عێراقیەکان تەنانەت بەوانی باشووری وڵاتەکەشەوە کە لەلایەن زۆرێکی جیهانی عەرەبیەوە وەک سەر بە ئێران ناسراون ئەوەمان نیشان دەدات کە زۆربەی عێراقیەکان نیشتیمان پەروەرن و چارەسەرێکی نیشتیمانیانەی عێراقیان دەوێت بۆ کێشە و گرفتەکانیان هەروەها گەشتبینیم هەیە بەوەی ئەم شەپۆلی ناڕزاییە پاڵنەرێک بێت بۆ سیاسیەکانی عێراق تا پێکەوە کار بکەن و هەوڵی بەرهەمهێنانی پلانێکی زیاتر نیشتیمانیانە بدەن لە جیاتی ئەو جۆرە پلانانی بە سادەیی لەسەر بنچینەی بەرژەوەندی تەشکی لایەنێکی سیاسیە وەک ئەوانەی بینیومانن لە سیاسەتی عێراقدا جا بۆیە من ئەمەم پێ باشە. Throughout Iraqi politics. I think that's a good thing. باسی لە ئێران کرد عێراقیەکان خۆشیان لە ئێستادا ینی بەڕاستەخۆ بێ بە ناڕاستەخۆ ئاماژە بەوە دەکەن کە ئێران دەستی هەیە لەم ناڕزاییانەی کە لە ناوەڕاست و لە باشووری عێراقدا دەکرێن و دەردەبڕێن وەکو دەڵێن ئێرانەوێ سەنگی سەرنجەکانی جیهان بخاتە سەر عێراق نەک لەسەر ئێران بێ بە تایبەتی لەم ڕەوشە نوێی کە ئێران تێکەوتووە چەندێک هاوڕای لەگەڵەوەدا. Well, I think that Iran has tried, and it has tried for many years now. جامنیش پێم وایە ئێران هەوڵی داوە بۆ چەندان ساڵیشە هەوڵی کارکردن دەدات لەسەر بێزاری و ناڕزایی عێراقیەکان بۆ بەرژەوەندی خۆی هەروەهاش لەسەر دابەشبوونی سیاسیانی عێراق لە پێناو بەدەستێنانی بەرزترین ئاستی کۆنتڕۆڵکردن و کاریگەری لەو وڵاتەدا لە زۆر خاڵدا لە قۆناغی پاش شەڕ لە مێژووی عێراق ئێراندا ئێران ڕەوشی عێراقی فرامۆش کردووە چونکە زۆر سیاسی عێراقان کە هیچ بەرژەوەندێکیان لەگەڵ ئەوەدا نییە ببنە گاڵتەجاری ئێران دەشێت ئێرانەکان وەها لەم شەپۆلی ناڕزایی دەربڕینە بڕوانن کە بە شێوەیەک لە شێوەکان وەک فشارێک بەکاری بهێنن بۆ بەرژەوەندی و سوودی خۆیان لە پرۆسەی پێکێنانی حکومەتی نوێی عێراقدا بەڵام پێم وایە تانوپۆی ئەم خۆپیشاندانانی عێراق لە ئێستادا لە بەرژەوەندی ئێران نییە ئێرانیەکان مەیلی باڵا دەستی خۆیان هەیە بەسەر سیاسیە زۆر ناسراوەکانی عێراقدا کە کاتێکی زۆریان لە ئێران بەسەر بردووە و کاتێکیش گەڕاونەتەوە بۆ وڵات خۆیان ئەو ڕوانینیان هەبووە کە ئێرانیەکان زۆر جار بە چاوێکی نزمەوە سەیری عێراقیەکان دەکەن بەهزی من ئەوەی ئێستا دەیبینین و هەروەک گوتیشم ئێرانیەکان دەتوانن و زۆر جاریش باڵا دەستی خۆیان لە عێراقدا هەبووە جا ئەگەر ئەوان زۆر بە ئاگانە بن ئەوە بەرژەوەندیەکانیان لە پرۆسەی پێکێنانی حکومەتی عێراقدا پێشێل دەکرێت بە ئەندازەیەک کە ڕەنگە پێشبینیان نەکرد بێت. ئەمە سەبارەت بە ئێران بەڵام پێویستە باز لە ئەمریکاش بکەین لە ساڵی 2023دا کە هاوپەیمانانی بەسەرکردایەتی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ڕژێمە دیکتاتۆریەکەی سەدام حوسەینی ڕووخان گەلی عێراق چاوەڕوانی ئەوە بوون عێراقی نوێ وڵاتێک بێ بۆ وەدی هاتنی خەونەکانیان کە دەمێک ساڵ بوو لێیان زەوت کرابوو. واشنگتن هەمیشە جەخت لە پێکەوە ژیانێکی ئاشتیانەی عێراقیەکان دەکاتەوە و هەروەهاش خۆشگوزەرانی بۆ عێراقیەکان لە ڕێی ڕێبەرە هەڵبژێردراوەکانیانەوە. هیوادارین لەگەڵ عێراقدا بگونجین بەبێ هیچ گومانێک سامانێکی زۆرمان لە عێراقدا خەرج کردووە هەزاران و بگرە سەدان هەزار کەسیش لە وڵاتەدا بوونەتە قوربانی لە هەردوولا من هەمیشە بیر لە هەردوولا دەکەمەوە عێراقیەکان هەڵبژاردنیان کردووە و هیوادارین بگونجین چاوەڕێین بزانین چۆن دەبێت کەوتوینەتە قسەکردن لەگەڵ ئەوانەی هەڵبژاردنیان بردووەتەوە بۆ خۆم لەگەڵ شەڕی عێراقدا نەبووم دژی ئەو شەڕە بووم و هەرگیز پێم وانە بۆ شتێکی باش بوو بێت ئیتر چیمان لەتوانەدا بێت دەیکەین هەڵبژاردنەکە یەک لاکەرەوە بووە و قسەشمان لەگەڵ کردوون و با بزانین چی دەبێت. چارلز وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا دەتوانێت لەم ڕەوشەدا چۆن یارمەتی دەری عێراق بێ؟ بەڵێ لە پێش هەموو شتێکدا کە ئەمە شتێکی سەرەکیە حکومەتی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا زۆر جار سەنگی ناخاتە سەر ئەمە
عێراق هاوبەشێکی گرنگی استراتیژی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکایە لەو ناوچەی جیهاندا ئەوە کێشە نابێت کە بتوانرێت لە یەکەم ئاماژەی دەرکەوتنی گرفتەکەەوە نەهێڵدرێت وەک سەرۆک ترامپ لە دوانەکەیدا باسی کرد خوێنێکی زۆر ڕژاوە و خەرجێکی زۆریش هەبووە لە هەردوو لای ئەمریکا و عێراقیشەوە و هەروەها هاوپەیمانانیش جا بەڕاستی پێتی بڵێم ئەمە بۆ ئەوەی عێراق ببێتە وڵاتێکی سربەخۆ و هەروەها وڵاتێکی دیموکراسیش هەر بۆیە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا ناتوانێت سەنگی لەسەر ئەو ڕاستیە لا بدات کە هاوبەشێکی استراتیژی هەیە لەو ناوچەیە و دەشبێت حکومەتی عێراق پشتیوانی بکرێت پێویستە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا پلان بۆ حکومەتی عێراق دابڕێژێت و بزانێت هەر تەنها بۆ ئەوە لەوێ نییە بەڵکو بۆ یارمەتیدانی ڕێخستنی کاروبارەکانیشە کە تایبەتن بە پەیمانەکانی کۆمەڵگەی نێونەتەوەی بۆ کۆمەککردن تا جێبەجێ بکرێن بزانرێت ئەمریکا لەوەیە بۆ پشتیوانیکردنی بەرژەوەندیە ئاسایشەکانی حکومەتی عێراق بە تایبەتیش بۆ بەردەوامی شەڕی دژی تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی کە دەشێت تا ماوەیەکی تریش درێژەی هەبێت هەروەها بۆ ڕێگە گرتنیش لە هەوڵەکانی پێشێلکاری دەرەکی بۆ سەر سەروەری خاکی عێراق پێم وایە ئەمانە ئەو شتانن کە خزمەتێکی باشیش بە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکاش دەکەن بە تایبەتیش کە سەنگی بخرێتە سەر بەردەوامی شەڕی دژی دەوڵەتی ئیسلامی لە سووریادا و ئێستا نزیکەی 2000 سەربازمان لەوێن لە یادکردنی عێراق و گرنگیەکان بۆ پشتیوانی بەرژەوەندیە ئاسایشی و سیاسیەکانی ئەوە ئەو شەڕی دژی تێرۆریستان زۆر قورستر دەکات جا لە ڕوانگەی سەخامگیریەکی گونجاو و تۆکمە لە عێراقدا و بۆ بەرژەوەندیەکانی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکاش لە ناوچەکەدا پێویستە ئەو سەنگیە بپارێزرێت و بەردەوامیشی هەبێت. And for United States interests in the region, that focus has to be maintained. بەڕای تۆ کامیان گرنگترن بۆ سەقامگیری لە عێراقدا وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا یا ئێران؟ I think from my point of view, and I may be prejudiced here since I did serve on the National Security Council staff as one of the directors for Iraq. پێم وایە و بە ڕوانینی خۆیشم هەرچەندە لەوانەیە لەمەیاندا بێلایەن نەبم بە تایبەتی کە لە ئەنجومەنی ئاسایشی نیشتیمانی کارم کردووە وەک یەکێک لە بەڕێوەبەرانی دۆسیی عێراق لەو بڕوایەدام لە مەودای درێژخایەندا وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا زۆر گرنگترە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا سەرچاوەکان و خواست و توانایی هەیە نەک هەرتەنها بۆ یارمەتیدانی عێراق بە شێوەیەکی بەرچاو بەڵکو بۆ کارکردنیش ئەگەر دەستەواژەکە دروست بێت وەک پردێک بۆ عێراق لەگەڵ جیهانی عەرەب و لە ئێستادا کاری باشی بۆ کراوە هەروەهاش لەگەڵ وڵاتانی تری خێرخوا لەسەر ئاستی نێونەتەوەیی پێم وایە ئێران بەو هەموو کاریگەریە لەشکری و سیاسیانی لە عێراقدا هەیەی تەنها بۆ بەرژەوەندی خۆیەتی ئەو کاریگەری و دەستەی لە عێراقدا هەیەی مەرجنیە عێراقێکی سەقامگیر بەشێک بێت لێی لە ڕاستیدا بەرژەوەندیەکانی ئێران هاوکاتە لەگەڵ ژمارەیەکی زۆری جیاوازی سیاسی لایەنە نەژادیەکان و ئاینزایەکان و لایەنە سیاسیەکانیش دژایەتی یەکتر دەکەن ئەمە ئاساییە بە ڕوانینی تاران بەڵام ئەمە ڕوانینی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکانیە هەر بۆیە پێویستە لە ڕوانگەی مەودای دوورەوە سیر بکرێت دەزانی عێراق پەیوەندی لەگەڵ هەردوو وڵاتەکەدا دەبێت و ئەوە شتێکی ناواقعی دەبێت بگوترێت جا هەر کەسێک بێت بڵێت کەمکردنەوەی کاریگەریەکانی ئێران لە عێراقدا یان بگوترێت لە عێراق وە دەربندرێت ئەوە شتێکی نەگونجاوە بەڵام پێم وایە بۆ پاراستنی سربەخۆیی عێراق و ڕێبازی نیشتیمانیانی وڵاتەکە بەرەو پێشچوونی ڕۆڵی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا زۆر گرنگە. The role of the United States is very important in going forward. هەر سەبارەت بەم ڕۆژە ناوخۆیی کە ئێستا لە عێراقدا دروست بوو ئێمە کاتێککە حەیدەر عەبادی کۆتایی هاتنی شەڕی داعشی ڕاگەیان لە عێراقدا دەست بەجێ ئەو ڕوانینەش هاتەوە ئارا لەوانەیە ڕێکخراوێکی تر لە داعش خراپتر لە عێراقدا دروست ببێتەوە لەبەرەوەی زەمینەکان هیچی کۆتایی پێ نەهاتوە یاخۆ لەناو نەبراون کە ڕێکخراوێکی تێرۆریستی دروستکەن و هەروەها باز لە ئەگەری دروستبوونی ڕێکخراوی تری تێرۆریستیش دەکرایەوە بۆ ئێستا چۆن ئەم ڕۆژەی کە ئێستا عێراقی تایە چەند یارمەتی دەرەبێ بۆ دروستبوونەوەی داعش یان جۆرێکی تر لە داعش. Right, I think that's the big worry for policymakers. ڕاستە و ئەوەش نیگەرانیەکی گەورەیە بۆ ڕێبازدانەران لە عێراق و بێگومانیش لە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکاش کە پشتیوانی عێراق دەکات ئەمەمان لەگەڵ سەرهەڵدانی ئەلقاعیدەدا بینی لە عێراق یانیش ڕێکخراوە هاوشێوەکانی تری سوود لە بێزاری و ناڕزایی سیاسی دەبینن لە ناو کۆمەڵگە جیاوازەکانی وڵاتەکەدا و هەروەها ناجێگیری ئاسایشی و ڕەوشی خراپی ئابووری بۆ بەرژەوەندی خۆیان بەکاردەهێنن تا زەمینەیە
بنەمایەک بۆ پشتیوانی لێکردنیان دروست بکەن. ئێستاش داعشکە لە عێراق تەواو نەبووە، سەر وەختێکی زۆری بەسەر برد بەر لە شکستەکانی لە عێراق و لە ڕقەی سووریا کە بەڕاستی خەریکی دروستکردنی ژێرخانێکی تۆکمە بوو بۆ یاخیبوون، بۆ پێکێنانی هێزی نهێنی، دروستکردنی تونێلەکان، بۆ خۆحەشاردان لە ناوچە سنووریەکانی عێراق سووریا، خانە نووسوەکان کە دەتوانن لە شوێنە جیاجیەکانی وڵاتەکەدا هێرش بکەن. جا بۆیە هێشتا شەڕ هەرماوە کە لەوێ بکرێت. بەڵێ پێم وایە زۆر ڕاستە کە ئەم مەترسیە دەشێت جارێکی تریش پەرە بسەنێتەوە ئەگەر حکومت نەتوانێت یارمەتی دەربێت بۆ سەر لە نوێ بنیات نانەوەی ئەو شوێنانی پێشتر داعشی لێبوون وەک مووسڵ کە لە شوێنەکانی تر زیاتر زیانی پێکەوتووە لەم شەڕی دژی داعشدا. دووبارەی دەکەمەوە ئەگەر نەتوانرێت هەستی گشتی پارێزراوی ئاسایشی لە وڵاتەکەدا بە سەقامگیری سیاسیشەوە بهێنرێتە ئاراوە، ینی ئەگەر حکومت نەزانێت بەرەو کوێ دەڕوات و چارەسەری نیشتیمانی پێنەبێت بۆ کێشەکان. ئەگەر چی ینی هەتا ئێستا با بڵین بە فەرمی ڕانەگەێنراوە، بەڵام زۆرێک لە سەرچاوەکانی هەواڵ ئاماژەیان بەوە کردووە کە لە ناو مووسڵیشە هەندێک خۆپیشاندانی پشوک بوون وەک ناڕزایی دەربڕین. حەزەکەم بەیەکەوە گوێمان لە خەڵکی مووسڵ بێ بزانین چی دەڵێن. شاری مووسڵ دووەم گەورە شاری عێراقە و ساڵێکە توانراوە لە دەستی تێرۆریستە ئیسلامیەکانی دەوڵەتە ئیسلامیەکەی ئەبوبەکر البەغدادی ڕزگار بکرێت. بەڵام ئەو خەڵکە ئاوارەیی گەڕاونەتەوە بۆ زێدی خۆیان گلە و گازەندەیەکی زۆریان لە دەسەڵاتدارانی خۆجێیی و هەروەهاش لە حکوومەتی نێوەندی وڵاتەکە و لە کۆمەڵگەی نێونەتەوەیش هەیە. ئەوە تایمە لە بەشە کۆنەکەی مووسڵین، ئەوە ساڵێکە ڕزگارکراوین وە سێری ئەو ویرانکاریانی چواردەورت بکە تا ئەمڕۆژ نیشانەکانی شەڕ دەبینین. پارێزگار هاتە ئێرە وە سەردانی کردێن و دەیگوت یارمەتی و کۆمەکدان دەکەم وە کابینەتان دەدەمێ، بەڵام هیچ دیارنی و بەڕواتان بێت دەبێتە نیوەشە و هێشتا کەس نەنووسووە. ئەوە ساڵێک زیاترە کە گەڕاوینەتەوە ئەم ناوچەی خۆمان، تا ئێستا هیچ گۆڕانکاریەک و پەرەسەندنێکمان نەبینیوە. ناوچەکە هێشتا وێرانەیە، زۆر کەم خەڵک دێن بۆ یارمەتیدانمان. یارمەتیە سەرەکیەکە خەڵکی ناوچەکە و هەندێک خێرخواان، بەڵام حکوومەتەکان هەوڵە نێونەتەوەیەکان کوا ئەنجامی ئەو کۆنفرانسانەی بۆ ئاوادانکردنەوەی مووسڵ دەکران هیچمان نەبینیوە. ئێمە بەم ڕۆژی خۆمانەوە ئەوە ساڵێکە مووسڵ ڕزگار کراوە، کەسێک نایەت بۆ ئاوادانکردنەوە، تەنانەت کەسێک نایەت ئەم خەڵکە بێ ئیش و بێکارە بەسەر بکاتەوە. لە سەدا هەشتای خەڵک لە مووسڵ بێکارن و چاوەڕوانن یەکێک بێت دەرگایەکیان لێ بکاتەوە. باش ئەگەر حکوومەت و کۆمەڵگەی نێونەتەوەی ئاوڕێک نەدەنەوە لەم وێرانکاریە، ئەوە وێرانکاری خراپتر چاوەڕێی مووسڵ دەکات. چارلز گوێمان لە دانیشتوانی مووسڵ بوو. چ شتێکەیە کە حکوومەتی عێراق بتوانێت بۆ دانیشتوانی مووسڵی بکە یاخو بۆ شاری مووسڵی بکە لە کاتێکە عێراق خۆی ڕوبەڕووی کۆمەڵی قەیران و گرفت بۆتەوە لە ناوەڕاست و لە باشووری وڵاتەکەشدا. Well, I think they have to add Mosul to the list and closer to top of the list than the bottom of the list. پێم وایە پێویستە مووسڵ بخەنە لیستەکەەوە و نزیکیشی بکەنەوە لە ریزبەندی یەکەمی ئەو لیستە وەک لەوەی لە بەشی خوارەوەی دابێت بۆ ئاوادانکردنەوەی شارەکە. بە پێی پێشنیازەکان مووسڵ پێویستی بە 837 میلیۆن تا 1 میلیارد دلار هەیە بۆ دابینکردنی خزمەتگوزاریە بنچینەیەکان بە نەخۆشخانەکانیشەوە لە مووسڵ کە زۆربیان وێران کراون. زیانێکی گەورەی لە ڕادەبەدەر لە خانوبەرەکان دراوە و هەروەها مەزەندە دەکرێت 54,000 خانوبەرە ڕووخاون. هێشتاش نزیکەی 830,000 کەس ئاوەرن و ناتوانن بگەڕێنەوە زێدی خۆیان. ئەمە ئەرکێکی سەرەکی نیشتیمانیە یان با بڵێم پێویستە ئەرکێکی سەرەکی نیشتیمانی بێت بۆ عێراقیەکان. یەکەم شت حکومت دەتوانێت بیکات ئەوەیە بەڕاستی هەوڵ بدات کە کۆمەڵگەی نێونەتەوەیی پەیمانەکانی خۆی بۆ کۆمەکەکانی ئاوادانکردنەوە بەجێ بگەێنێت. ئێستا حکومەتی عێراقە سەرقاڵی بەسرە و شوێنەکانی تری باشووری وڵاتەکەیە پێویستە بزانێت مووسڵ و ناوچەکانی ئەرکێکی یەکسانە بە بەسرە و شوێنەکانی تری باشوور. ئێستا هەندێک خێرخوای نێونەتەوەی کار لەسەر دروستکردن و ئاوادانکردنەوەی نەخۆشخانەکان دەکەن. بەریتانیا یەکێکە لەوانە و لایەنی تریش هەن وەک ڕێکخراوە ناحکومیەکان پزیشکانی بێسنوور، بەڵام هێشتا کاری زیاتر ماوە بکرێن و حکومەتی بەغداش لەسەر ئاستی نێونەتەوەی دەنگی خۆی بڵند کردووە تا خەڵک بزانن کە ئەم هەنگاوانە گرنگن نەک هەر بۆ خەڵکی مووسڵ و خەڵکی عێراق
بەڵکو بۆ سەقامگیری لە وڵاتەکەشدا. پێم وایە ئەمە شتە سەرەکیەکەیە کە حکومەت بتوانێت لە ئێستادا بیکات. لەوانەیە حکومت بتوانێت دەست بکات بە هەندێک پرۆژەی بینراوی ئاوادانکردنەوە، بەڵام لە ئاستێکی نزمدا، یانی شتێک بتوانێت دەست بەجێ دەستی پێ بکات، بەڵام شتێک بێت زەمینەیەک بڕەخسێنێت بۆ بنیادنانی ئاوادانکردنەوەی مووسڵ بەو ئەندازەی ناوچەکە پێویستیەتی. ئەگەر حکوومەتی عێراقەمانەی نەکرد چی ڕووەدا؟ مەترسیەکە لە چیە بێ؟ ئایا هەر تەنها سەرهەڵدانەوەی داعش و هاتنەوەی داعشە یا شتی تریش لە ئارادا دەبێ؟ بەڵێ بێگومان مەترسیە سەرەکیەکە بەردەوامی کارەساتی مرۆییە وەک ئەوەی لە مووسڵ دەیبینین. هەر ئەمە بۆ خۆی مەترسیە بێ لە مەترسیە سیاسیەکانی تر. بێگومان ئەگەر ژمارەیەک خەڵک دەستیان ڕانەگات بە خزمەت گوزاری تەندروستیدا، پەروەردە، کارکردن و هەتا دوایی ئەوە خۆی کارەساتە. جا بڵێ ئەوەی تۆ ڕاستە، ئەگەر ئەو ڕەوشە یان ئەو هەلوو مەرجە وەک خۆی بمێنێتەوە، ئەوە دەکرێت بڵێم جموجۆڵی زیاتری دژە حکومت دەبینین و مەرجیش نییە هەر لەلایەن داعشەوە بێت، لەوانەیە لەلایەن خەڵکی بێزارەوە بێت لە مووسڵ و لە ناوچەکەشدا و زیاتر بەرەنگاری حکومت دەبنەوە. پێشتر بینیمانە چۆن بووە. پێشتر ینی دوای داگیرکردنی عێراق واتە شەڕەکانی عەشرەتە عەرەبەکان دژی حکومەتی عێراق. بەڵێ نیگەرانیش هەن سەبارەت بەوەی داعش لەوێ یاخیبوون بەرپا بکاتەوە و هەر لە ئێستاشەوە خۆیان داناوە بۆ ئەوە تا هێرشی پەرش و بڵاو دەکەن. لەوانەیە خەڵکی زیاتر بۆ خۆیان ناونووس بکەن و چەکیان پێ هەڵگرن و ببنەمایی مەترسیەکی زیاتر وەک لەوەی کە ئێستا هەیە ئەگەر ڕەوشەکە چارەسەر نەکرێت. لە هەمووشی گرنگترەوەیە خەڵک تێگەیشتنی هەبێت کە ئەو ڕەوشە چارەسەرکراوە و حکومت بەڕژدی سەیری ئەم دۆسیە دەکات، هەر هیچ نەبێت لە مەودایەکی کورد خایەندا. یەکێ لە خاڵەکانی تر ئەوەیە نەگەر حکوومەتی عێراق بەتەنیا لاوازە حکوومەتێکە کە دەسەڵاتی ناشکێ بەسەر زۆرێک لە شتەکانی کە لە هەموو عێراقدا ڕوودەدەن، پێکاتەکانی دەوڵەتی عێراقیش پێکاتەیەکی لاوازن. ئەگەر ڕەوشی عێراق هەر بەم شێوەیە بڕوا بەڕای تۆ ئایندەی دەوڵەتی عێراق چی دەبێ؟ هەروە بە لاوازی دەمێنێتەوە یا ئەگەری تر دێنە ئاراوە؟ Let me just say that we have been on the verge of the collapse of the Iraqi state. با ئەمە بڵێم چەند جارێک دەوڵەتی عێراقمان بینیوە لەسەر لێوارەکانی دارمان بووە، واتە لە وەتای داگیرکردنەکەی ساڵی 2023ەوە، بەڵام نەڕووخاوە. لە هەمووشی زیاتر ئەو کاتە بوو داعش بەرەو بەغدا دەڕۆی و ناوچەی گرنگی ئەو وڵاتەی لەدەستدا بوو. لەو کاتەدا زۆر کەس بە خۆیشمەوە لەو بڕوایەدا بووین ئایا داڕمانی دەوڵەتی عێراق دەبینین یان نا. لە تەواوی ناوچە عەرەبیەکاندا ئەمە ڕووی نەدا. یەکێک لە هۆکارەکانی ڕوونەدانیشی لە عێراقدا ئەوەیە گەلی عێراق و تەنانەت حکومەتەکەشی لە هەلوو مەرجێکی ئێجگار پڕکێشەدا بە شێوەیەکی بەرچاو و نەرم بوون، توانرا لە ڕووی سەربازی و سیاسیەوە خۆی کۆ بکاتەوە و ڕێکەوتنێک بێنێتە ئاراوە. لەوانە ڕێکەوتنێکی زۆر باش نەبوو بێت، بەڵام ڕێکەوتنێک بوو کە حکومت بەردەوام بوو، هەروەهاش زۆربەی لایەنەکانی ناو حکومەتیش. هەر بۆیە ئەمە شتێکی گرنگە لە بیرمان بێت. دووەم شتیش ئەوەیە عێراق هەردوو سەرچاوی گرنگی مرۆیی و سروشتی هەیە و ئەمانش سەرچاوەیەکی بەرچاوی سامانن، بەڵام زۆر سەختە بەکاریان بهێنیت کاتێک حکومەتێکی لاواز دەبینیت و داهاتێکی ئەو تۆشت نەبێت. بەڵێ عێراق دەشێت لەسەر گەورەترین ئەماری سەرچاوی نەوت لە جیهاندا دانیشت بێت. ئەمە شتێکی گرنگە بۆ ئایندەی ئەو وڵاتە هەرچەندە درێژە دەکێشێت بۆ کارپێکردنی. بەڵێ لەوانەیە بەپی هەندێک پێناسەی با و عێراق دەوڵەتێکی لاواز بێت بۆ ماوەیەکی کەم، بەڵام بەبێ هیچ گومانێک عێراق بنەماکانی دەوڵەتێکی بەهێز و مۆدێرنیشی هەیە. لە وەڵامی پرسیارێکی پێشتردا ئاماژە بۆەوە کرد کە گەورەترین مەترسی ئەو قەیرانە مرۆییە کە لەوانەیە لە مووسڵدا بێتە ئاراوە یا بە دووریش نازانێت لە شوێنەکانی تری عێراقیشدا هەمان ئەو قەیرانە دروست بن. ڕێکخراوە نێونەتەوەیەکان دان دەنێن بە وێرانەیی شاری مووسڵدا و بەوەشدا کە خەڵکەکەشی بەتەنیا جێهێڵراون، بەڵام هەتا ئێستاشی لەگەڵدا بێت هەنگاوێکی کردەیی ئەو تۆیان نەناوە بۆ هەر هیچ
هیچ نەبێ هێورکردنەوەی دەردۆنگی دانیشتوانە فرەنەژاد و فرە ئاین و ئاینزاکەی شاری مووسڵ هەرچەندە ئاماژەش بە ئەگەری سەرهەڵدانی قەیرانێکی مرۆیی دەکەن. This is the worst devastation I've seen in all my years with UNHCR. ئەمە خراپترین وێرانکاریە لە ماوەی چەند ساڵی کارکردنمدا لە UNHCR دەیبینم. ئەم خەڵقە هەموو شتێکیان لەدەستداوە و ئەو ترس و دڵڕاوکەی ئەم خەڵقە ڕوبەڕووی بوونەوە بێوێنەیە. ئێستا هەر خۆیان بەتەنیا لێرەن و پاڵپشتێکی ئێجگار کەم دەکرێن. بەدەستی خۆیان بنیاد دەنێنەوە. بەدەستی خۆیان داروپەردووی شوێنە ڕووخاوەکانیان لا دەبن. هێشتا تەرم لەناو ئەم شوێنەدا ماوەتەوە و بە ئاسانی بۆنیان دێت. بەڵام هێشتاش دەبینی ئەو خەڵقە شادمانن چونکە لە ژێر دەستیدا نەماون و ئازادن. گرفتەکە هەر لەوێدا ڕناوەستێت. بەڵکو ئەگەر ئاستی بەهاناوە چوونەکان بە شێوەیەکی بەرچاو زیاد نەکرێن ئەوە هیچ بە دوور نازانرێ کاریگەریە نەرێنیەکانی ئەو قەیرانە مرۆیانە درێژ ببنەوە تا چەندنەوەیەکی تریش. واحدة من نتائج الحروب هي تزايد عدد الأطفال المشردين. یەکێک لە بەرەنجامەکانی شەڕ زۆربوونی ژماری منداڵانی بێجێوڕێیە، منداڵانی بێباوان یانیش منداڵانی بێسەرپەرشتکار. ئێستا ئەو منداڵانە پەنایان بردۆتە بەر فرۆشتنی ئاو کلێنس و ئەو شتانە لە دووڕیانەکاندا. لە ئێستادا لەوانەیە خەڵک بە چاوی بەزەیەوە سەیریان بکەن یانیش لە هەندێک باردا دەبنەجێی بێزاری بۆ خەڵک. بەڕاستی ئەمە مەترسێکی گەورەیە بۆ سەر کۆمەڵگە و بۆ سەر خودی مناڵەکانیش. بە کورتی ئەم منداڵانە تەمەنی منداڵی خۆیان نەبینیوە، دەستپێکی ژیانیان قرس بووە. ئەگەر کەسێک نەبێت یارمەتیان بدات ئەوە چاوەڕوان ناکرێت ئایندەیەکی گەشیان هەبێت. چارلز ئەوەی لە ئەنجلینا جولی جۆمانیە بوو ئەوەی کە فاتمە خەڵەفیش ئاماژەی پێدەکا ئەمە قەیرانێکە ینی درێژبوونەوەشی هەیە بۆ ئایندا. حکوومەتی عراقی لە ماوەی هەر هیچ نەبێ ئەم 15 ساڵەی ڕابردوودا کە نەیتوانی بێ هیچ شتێک بۆ عراقیەکان بکە بەڕای تۆ چۆن نەتوانێت ڕێگە لەو قەیرانە مرۆیانە بگرێت کە لە بەرامبەر وڵاتەکەیدا وەکو مەترسیەکی گەورە وەستاونەتەوە. بەڵێ دەزانی ئەوە پرسیارێکی زۆر قورسە. حکوومەتی عێراق تۆمارێکی ڕێکوپێکی بەردەوامی نییە بۆ دابینکردنی پێداویستە سەرەکیەکانی خەڵکی وڵاتەکە پێش داگیرکردنەکانی تێرۆریستان کردیان. جێبەجێ نەکردنی پێداویستەکانی ئاوەدانکردنەوە پاش ژمارەیەک شەڕ بە داگیرکردنەکەی ساڵی 2003ەوە و دواتریش داگیرکردنەکانی تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی. ئەمانەش زیاد دەکرێنە سەر ئەو سەختیانەی ڕوبەڕووی حکوومەتی عێراق دەبنەوە. جارێکی تریش دەیڵێمەوە حکوومەتی عێراق پێویستە بزاوتێک بخاتە ناو پشتیوانکارانی بیانیەوە ئەڵبەت بە یارمەتی وڵاتە گرتوەکانی ئەمریکا و لایەنی تریشکە بە های سەقامگیری لە عێراقدا دەبینن و بەرەو پێشچوونێک بۆ یارمەتیدان. یەکێک لە شتە گرنگەکانی لە ساڵ یان لە ساڵ و نیوی ڕابردوودا ڕوویداوە ئەو ڕاستیە کە وڵاتانی عەرەبی لە کەندا و کە وەها سەیری عێراقیان دەکرد لە ژێر کۆنتترۆلی ئێراندایە دەستیان کردوێتەوە بە پەرەپێدانی پەیوەندەکانیان لەگەڵ عێراقدا لە هەردوو ڕووی سیاسی و ئابوووریەوە. هێشتاش پێویستە کاری زیاتر بکرێت تا ئەو وڵاتانە ڕاستە و خۆ بەشدار بن لە ئاوادانکردنەوەی عێراقدا بە تایبەتیش ئێستا لە ناوچەی مووسڵدا کە دەتوانن زۆر شتی باش بکەن و هەروەهاش ئەرکێکی قورسیان لەسەرشان نەبێت بۆ سەر و سەوداکردن لەگەڵ ڕۆڵی ئێران لە باشووری وڵاتەکە کە پێم وایە وهای لێ دەڕوانن و پێویستە حکوومەتی عێراقیش هەندێک هەوڵی سیاسی خۆی لەگەڵ بدات. ئەلبەت شانبەشانی یارمەتیدانەکانی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا و ئەوروپاش و ئەمەش کاریگەریەکی ڕاستەقینەی دەبێت و بێگومانیش حکوومەت دەتوانێت بیکات تا هەندێک ئاست و پێویستیشە چاوەڕوانی باشتریش بکرێت. لە کاتێکا کامیش خۆمە بەنامەیە ئامادەکەمەوەی سەرنجی ڕاکێشام زۆرێک لە خۆپیشاندەران داوا دەکەن حکوومەتێکی سەرۆکایەتی بێ لە عێراقدا نەک حکوومەتێک بێ لە ڕێی پەرلەمانەوە هەڵبژێرێ سەرۆکی عێراق خۆی حکوومەت پێک بێنێەوە ئەم پێکێنانێنی حکوومەت وەلاوە بنرێن ئەمە وەکو هەوڵێک بۆ چارەسەرکردنی هەموو قەیرانەکانی عێراق. بەڕای تۆ حکوومەتی سەرۆکایەتی لە عێراقا دەتوانێت ئەو سەقامگیریە بێنێکە کە خۆپیشاندەران داوای دەکەن؟ Well, I mean, the process of writing the Iraqi constitution, as you recall. بەڵێ دەمەوێت بڵێم دەزانی پرۆسەی داڕشتنی دەستوری عێراق زۆر ئاڵۆز بووە و دەبوایە هەموو بەرژەوەندی لایەنە سیاسەکان و تایفیەکانی تێدا جێ بکرێتەوە. ئەمە شۆکارەکەیە بۆ هێنانە ئارای ئەو سیستمەی ئێستا هەیە.
بەڕاستیش من بۆ خۆم سەرسوڕماوم لەوەی تا ئێستا بە باشی هاتووە لەوانەیە لە کۆتاییدا هەندێک ئاڵوگۆڕ لە سیستمەکەدا بکرێت وەک بابەتی دەسەڵاتی زیاتر ئەلبەت ئەمەش لەگەڵ بە دوواداچوون و هاوسەنگیەکی کاریگەردا لە دەستی ڕێبەرایەتی وڵاتەکەدا ئەمەش لەوانەیە دەرفەتێک بڕەخسێنێت بۆ توانایی حکومت بەڵام ئەگەر سەیری سیستمەکەی وڵاتێگرتوەکانی ئەمریکا دەکەیت ئەوا دەبینیت زۆر وریابیت لەوەی بڕۆیت بەرەو ڕێبازی کەسێکی بەهێز یان سیستمی سەرۆکێکی بەهێز چونکە ئەمە خۆی لە خۆیدا دەشێت ببێتە سەرچاوەیەک بۆ کێشە پێم وایە بۆ ئێستاش بەڕوانینی من باشترە عێراق کار لەناو ئەم سیستمەدا بکات کە هەیە و گوێ لەو خەڵکەش بگرێت کە دەڵێن حکومەتێکیان دەوێت بتوانێت سەر و سەودا لەگەڵ کێشەکانیاندا بکات نەک تەنها چاوی لە بەرژەوەندی ئەم لایەنی سیاسی یان ئەو لایەن بێت گوێ لەو خەڵکە بگرێت کە داوای کەمکردنەوەی گەندەڵیەکان دەکەن و ئەگەر حکومت بە پێی ئەو داوایانی خەڵک بڕوات بەڕێوە ئەوە باش دەبێت. بەڵێ زۆر سپاس دەکەم چارلز بۆ بەشداریت زۆر سپاس. پێشبینی چاودێرانی سیاسی لەسەر ئەم ڕەوشەی وڵاتێکی وەک عێراق زۆرن وەلێ هێشتا هیچ یەکێک لەو شیکردنەوەانە ئەوەی یەکلا نەکردوێتەوە ئایا حکوومەتی پاش هەڵبژاردن ئەگەر هاتوو لەم ساڵی 2010دا پێکێنرا دەتوانێت ڕێگە لە سبەینەیەکی یەکلاکەرەوەی نێوان حکوومەتی نوێ و خەڵکی وڵاتەکە بگرێت تا هەفتەی ئایندە و چاوێکی نوێی واشنگتن ڕێز و خۆشەویستی بەڵێن ساڵح پەسەند بفەرموون.